بینەرانی بەڕێز ئەم کاتەتان باش، بە خۆشحاڵیەوە لە ئەڵقەیەکی تری بەرنامەی پرس پێتان شاد ئەبینەوە. پرسی ئەم ئەڵقەیەی بەرنامەکەمان بریتییە لە ڕەهەندە فەلسەفیەکانی یان ڕەهەندە فیکریەکانی زانست. لەم ئەڵقەیەدا گفتوگۆ دەکەین دەربارەی ڕەهەندە فەلسەفیەکەی زانست و پەیوەندی دۆزینەوە و داهێنانە زانستیەکان بە کایەی ئاکار و بەها مرۆییە باڵاکانەوە. ئایا گەشەسەندنی زانست سەربەخۆ و دابڕاوە لە کایەی فەلسەفە و زانستە مرۆییەکان یان پەیوەندیدار و تەواوکار؟ ئایا مێژووی زانست بڕینی زەمەن و کەڵەکەبوونی دۆزینەوە و داهێنانەکانە، هەروەها لەسەر ڕێڕەوێکە بێ باکە لە دژوەستانەوە یان وێکهاتنەوە لەگەڵ چارەنووسی مرۆڤ و ئایندەی ئەم هەسارەیە؟ یان بە شێوازێکی تر ئایا گەشەسەندن و بەرەوپێشچوونی زانست پرۆسێسێکی ئامانجدارە لە پەیوەند بە چارەنووسی مرۆڤایەتی و ئایندەی هەسارەکەمانەوە یان بێ ئامانجە لەو پێوەندەدا؟ واتە ئەوەی لە ڕێچکەی گەشەسەندن و بەرەوپێشەوەچوونی زانستدا بە ئامانج گیراوە مرۆڤ، ژینگە و گیانەوەرانن یان ئامانج لە زانست خودی زانست خۆیەتی. واتە ئامانجی زانست لە نێو خۆی یان دەرەوەیدایە. بۆ گفتوگۆکردن لەم بارەیەوە میوانداری دەکەین لە بەڕێز دکتۆر حسێن ڕابی مامۆستای کۆلێژی زانست لە زانکۆی سلێمانی. مامۆستا حوسێن بەخێر بێیت و خۆشحاڵین بە ئامادەبوونت لەم ئەڵقەی بەرنامەکەماندا. سەرچاوم، زۆر سوپاس بۆ بانگهێشت. مامۆستا ئێمە ئەمانەوێ دەروازەی بەرنامەکەمان بەوە دەست پێ بکەین هەروەکو لە پێشەکی بەرنامەکەیا تەقریبەن ئاماژەمان بە هەندێ خاڵدا ئایا زانست زنجیرەیەکی درێژی دۆزینەوە و داهێنانە بەبێ ئەوەی ئامانجێکی دیاریکراوی دانابێت و چاوی لەسەر بێت؟ واتە پڕۆسێسی تێپەڕبوونی عەقڵە بە مێژووی گەشەسەندنی خۆیدا بە بێ ئامانج یان پڕۆسێسێکی ئامانجدارە. ئەگەر زانست پڕۆسەیەکی گەشەسەندنی عەقڵی بێ ئامانج بێت، ئایا پشتپێبەستنی تەواوەتی مرۆڤ بە زانست بە متمانەیەکی ڕەهاوە دروست و ڕەوایە؟ فەرموو. بۆ ئەم پرسیاری ئاخرە جارێ نازانم، بەڵام بۆ پرسیاری یەکەمت کە مەبەست ئامانجی زانست و ئەمانەیە، ئامانجی زانست دۆزینەوەی خوایە. ئەو یعنی هەر ئەوەی کە ئەنشتاین یعنی بڵێن باسی کردووە کە ئامانجی زانست بریتە لە تێگەیشتن لەوەی خوا چۆن بیرەکاتەوە. تەمان لێرە مەبەست لە خوا خۆی ئەوە خۆی پرسیار زۆر هەڵەگرێ خوا چییە؟ بەڵام ئەگەر سەیری پرۆسەی دروستبوونی زانستیشەکەی لە سەدەکانی ناوەڕاست زانست مەعریفەیەکی بەشەری زۆر نوێیە ئەوەیش با تەواو کەم مەسەلەن ئێمە چەند جۆر مەعریفەی بەشەریمان هەیە ئاینمان هەیە هونەرمان هەیە هونەر ئەدەب ئەمانە هەموو یەکینە فەلسەفەمان هەیە زانست لقێکە لە فەلسەفە، لقێ لە فەلسەفە کە لە سەدەکانی ناوەڕاستدا هەبوو بە ناوی Natural Philosophy یا فەلسەفەی سروشتی، پەراسێنێ بەو ڕەخنانەوە کە گالیلۆ ئەمانە لێیەگرن، پەراسێنێ و لە کۆتاییە لە یانی نەک کۆتایی بە زۆر بە زوویی لقێک دروست ئەبێ لە فەلسەفە کە ئیتر ڕێڕەوی خۆی ئەگرێتە پێش و هێندە گرینگ ئەبێ کە هەموو مەعریفەکانی تر دائەپۆشێ، یانی ئەخاتە ئەو لاوە لە هەموویان گرینگتر ئەبێ، ئەوەیە کە ئەو natural philosophy ە ئەگۆڕێ بە شتێ بە ناوی زانست و خۆشی لە پاڵیا فەلسەفەیەکی بۆ دروست ئەبێ بە ناوی فەلسەفەی زانست. یانی ئەگەر بەو هینە سەیری بکەین زانست مەوزوعێکی نوێیە و لە هەمان کاتیشا ئامانجی هەیە، ئامانجەکەی دۆزینەوەی بیرکردنەوەی خوایە. بیرکردنەوەی خوا چییە؟ لەو هینەی کە لەو بڵێن لەو تەفەکورەی کە لە پشتی ئەم شتەوە هەیە، هەر ئەو پرسیارە کۆنەکەی بەشەرە، ئێمە لە کوێوە هاتووین؟ بۆچ ئەم ئێمە و ئەم ژینگەی ئێمە لە کوێوە هاتووە؟ ئێمە بۆ لێرەین؟ لە ئەساسا ئیشی زانست دۆزینەوەی ئەو پرسیارەیە. هەڵبەت زانست بە شێوازێکی کەیش هەیە کە ئەوە بە هیچ شێوەیە یانی بڵێن پەرە ناسێنێ. مەسەلەن وەک سەرگەرمی وەک سەرگەرمی کەسانێکن کنجکۆڵیان هەیە لە سروشتە هەنێ شتە دۆزنەوە هەنێ یاسا و ڕێسا دۆزنەوە و ئیشی پێکەن پێشبینی پێکەن کاری پێکەن ئەمە هەر لە کۆنەوە هەبووە. هەر لە کۆنەوە ئەم مەوزوعە هەبووە. بەڵام ئەمەی تر ناوی زانست نیە، ئەوە ناوی چەکەرەکانی زانستە و یارمەتی زانستەکەی دا و یارمەتی ئەوەی دا کە ئەو زانستە لەدایک بێ. شتێکی زۆر گرینگ هەیە لە سەدەکانی ئەو چەکەرانی زانست کە زۆرە بێ زەمینە ڕەخسێنێ بۆ شۆڕشی زانستی. پێش ئەوەی عەفو بچیتە سەرەوە ببورە مامۆستا ئەمەوێ پرسیار لەو خودایە بکەم کە زانست بەدوایدا دەگەڕێ ئایا خودایە کە بەرهەمێنراوی زانست خۆی یان خودایە کە بەرمەبنای خودای ئایینی؟ دوو جۆر خوامان هەیە یانی لە تەفەکوری بەشەرە لە بیرکردنەوەی بەشەرە دوو جۆر خوامان یەکیان personal God ە خوای لە مرۆڤ چوو ئەوەی تقریبا هین ئایینەکان زۆر بێ وایە بەڵام لە هەنێ ئایینیشا بیریارانی ئایین ئەو خوایە پەرە پێدەن ئەوی بە philosophical God خوایەکی فەلسەفیە وەکو ئەو خوایەی کە ئەنشتاین باوەڕی پێ بوو کە ئەو خوایەیە کە لە فەلسەفەی سپینوزا هەیە و لە ئینی ئیسلامیشە لە توراسی ئیسلامیشە مەسەلەن پێم ئیبنی عەرەبیە تا ڕادەی ئاماژە بەو جۆرە خوایە هەیە کە یەکسانە بە سروشت یەکسانە بە هەموو سروشت ئەمە یعنی بڵێن ئەو خوایە کە ینی مرۆڤ کە بە دوای سەرچاوی ژینگەکە یاگەڕێ بە دوای سەرچاوی خۆیان گەڕێ یەکەم شت کە دێتە بەرچاوی خالقی من کێیە وانە ینی ئەو وشەی خالقە لە کۆتاییا شتێکی لێ کەوێتەوە کە ناوی خوایە یانی ئەم لێرە مەبەست لە خوا خالقەکەیە یانی هۆکارێ لە پشت هەموو هۆکاری هەموو هۆکارەکان جا ئەنشتاینۆمانە بڕوایان بەوە هەبوو کە فیزیای نوێ بڕوای بەوە نییە تا ڕادەیەکی زۆر کوانتەم بەتایبەت کوانتەم بڕوای بەوە نییە کە هۆکار هەموو ڕووداوی هۆکارێکی هەبێ بەڵام ئەوان بڕوایان بەوە هەبوو کە هۆکاری پشت هەموو هۆکارەکان ئەکرێ ئەوە ناوی بنێی خوا و ئەنشتاین و زۆر لە زاناکان ئەنشتاین نیۆتۆن هەموو ئەوانە بە دوای ئەو هینەوە بوون کە خوا چۆن بیرەکاتەوە جا ئەوە بارزە کردی چەکەرەکانی زانست کە زۆرە بێ ئەمجار زمینە بۆ شۆڕشی زانستی ئەخڵقێ بەڵام پرسیارێکی زۆر گرنگ هەیە بۆچی کە لە کاتێک کە مەسەلەن لە سەدانی سەدەکانی ناوەڕاست و پێش سەدەکانی ناوەڕاست چەکەرەکانی زانست لە چاینا یەکجار زۆرتر بوو لە ئەوروپا. لەوێ هەنێ شتیان دروست کردبوو، زۆر شتیان دروست کردبوو، هەر وەک کونجکۆڵیە ئاساییانە کە خۆیان هەیان بوو، شتەکانیان ڕەبت دەکرد بە یەک و ئامێریان دروست دەکرد، یا هەنێ یاسا و ڕێسای ناو سروشتیشیان دۆزیبووەوە، بەڵام لە کۆتایی لە ئورووپا شۆڕشی زانستی ڕووی دا، لە چاینا ڕووی نەدا، لە شەرق ڕووی نەدا، لە غەرب ڕووی دا. هەتوان ئەڵبەت ئێمەش بەشێکین لە غەرب، بەشێ نین لە شەرق، چونکە ئێمەی بڕوامان بەو تاک خوا هەیە کە زۆر کەس بڕوایان وایە، چونکە لە غەربە تۆ بڕوات بە تاک خودا هەیە ئەمە گەورەترین پرسیاری مرۆڤە ئەم تاک خودایە لە کوێیە گەڕان بە دوای ئەو تاک خودایە بۆ بەهۆی ئەوە کە زانست فەلسفە پەرەپسێنێ زانست پەرەپسێنێ هونەر پەرەپسێنێ تۆ ئەو هونەرەی کە لە غەربە هاتە لە شەرقانیتە نە ئەو نیگەرانەت هەیە نە ئەو پەیکەرسازیانەت هەیە نە ئەو بیناسازیانەت هەیە هەیانە بەس بۆ بوودەشتی جوانجوێنن کێشەوە بەڵام لەگەڵ غەربە بەراورد ناکرێت چونکە غەرب ونبوویەکی گەورەی هەیە لە بیرکردنەوەیە ونبوویەکی زۆر گەورەی هەیە ئەویش خوایە. خودای زانست خودایەکی مانادارە؟ ئەکەوە پەیوەندی بە خودی هینەکەەوە هەیە یعنی تێڕوانینی خودی زانست زانستکارەکەەوە هەیە مەسەلەن ئەگەر لە دیدی هایزنبرگەوە سەیریکەی خودای زانست سەر خودایەکە مەسیحیەکان بڕوایان پێیەتی زۆر بڕوایشی بۆ خوا هەبوو ئەو باوەڕی وا بوو کە مەسەلەن شتێ هەیە بەناوی نەزمی ناوەندی central order بۆ نزیکبوونەوە بەو نەزمە ناوەندیە چەند ڕێگەیەک هەیە کە خۆی یعنی بڵێن ممارەسی هەرسێکیان یەکرد هایزنبرگ یەکێکە لە دامەزرێنەرانی فیزیای کوانتەم یەکێ هونەرە یەکێ زانستە و یەکێکیش ئاینە ئاین نەک بۆ مانا ئەوەی کە ئەنشتاین باوەڕی پێ بوو، ئەو بە مانا سادەیەکەی ئەڵێ. هەر بە مانایەکە چی بۆ کلیسا بیرەکەیتەوە، تەفەکورە عیرفانییەکە، چێژە بینی لەو شتانە، ئەو باوەڕی وایە بەو ڕێگەی دەتوانی بە نەزمە ناوەندییەکە نزیک بیتەوە. ئیتر بەرحاڵ نەز ئەو نەزمە ناوەندییە کە تۆ لە زانستا پێی نزیکە بیتەوە، ئەو وێنە کە لە نەزمی ناوەندی لە زانستا ئەیکێشی، شتێکی زۆر گرینگی لێکەوتە تەکنەلۆجیایە. بەڵام ئەو وێنە کە لە هونەرا لێکێشی، شتی جوانی لێکێشی. وێنەی لێ کێشی پەیکەری لێ دروست دەکەی بەڵام لە کۆتایی ژیان لەو تۆ ناگۆڕێ بەڵام تەکنەلۆژیا ژیان دەگۆڕێ لە ئاینیشا هەنێ ئاسوودەیی تایەتێ گومان لەوە نییە ئاسوودەیی تایەتێ و مەرگت بۆ ئاسانەکاتەوە و زۆر شتت بۆ ئاسانەکاتەوە کە خۆی خودی مەرگیش خۆی شتێکی زۆر هینە پرسیارێکی زۆر گەورەی مرۆڤایەتیە کە ئاین بۆ ئاسانەکات. ئایا بەڕاستی ئەمە پرسیارە کۆمەڵە پرسیاری زۆر هەڵەگرێ مەسەلەن کە ئێستا باسی خودایەکت کرد لە ناو زانستە لە ناو چێوەی زانستیدا و ئامانجی زانست گەڕانە بە دوای خودادا و دۆزینەوەی خوا. ئەو زانستە وای لێ هاتووە وایە یعنی وا هاتووە پرۆسەکەی وا هاتووە ئەم ئەمەی ئێستەکانی ئێمە لە سەردەمی زانستا ژین ڕێک ئەم پرۆسە وا هاتووە وەکو سیستمێکی زانستی ئەو سیستمە زانستیە کە دیاژین ئێمە کە ئێستا تیاژین و ئەم تەکنۆلۆژیای لێکەوتووەتەوە ڕێک پرۆسەکەی ئەوەیە گەڕانە بە دوای خۆ لە سەردەمی گالیلۆ نیۆتۆنەوە تا بە ئەمڕۆ. یانی ئەوە ئامانجی زانستە. وەکو ئام بەڵێ وەکو ئامانج. هەر ئەو پرسیارە سەرەکیەکەی کە ئێمە لە کوێوە هاتووین. هەر پرسیارە فەلسەفیەکەیە. بەڵام ئەم بە ڕێگەی خۆی ئەم باشەکە عەفو مامۆستا زانست بە یەک تاریفی زانست بە هینی خۆم بکەم باشەکە ئەمە شتێکمان هەیە بە ناوی عەقڵ عەقڵ فەلسەفەیە. ئەگەر تۆ بە عەقڵ ئەنی بڵێن فەلسەفە بڵێ عەقڵ ئەنی ئەنی پرۆسەیەکی عەقڵیە زانست بریتێکە لە بریتە لە عەقڵی ئەزموون کراو. بەڵێ بێگومان. عەقڵێکە کە ئەزموون ئەکرێ و کەڵەکە عەقڵێکی بەرهەستی. عەقڵێکی بە کەڵکە. لەوانەیە عەقڵی یانی بڵێن عەقڵی پەتیان جار بە کەڵک نەیە. لەوەی ڕاستیش بێ بەس بە کەڵک نەیە. بەس زانست عەقڵێکی هینا ئەزموون کراوە. و ئەزانی بە کەرتی چی دێ. هەرچەند ئەمە پرسیار زۆر هەڵەگرێ و گفتوگۆ زۆر هەڵەگرێ ئەوەی کە جەنابت ئاماژەت پێدا بۆ نمونە با بڵێن خودایەک وەکو ئەوەی کە جەنابت بڵێ هۆکاری دروستبوونی زانست خودایە و دواجار لەو سەریشەوە ئامانج لێی هەر خودایە واتە ئەوەڵ و ئەخیری زانست ئەوەڵ و ئەخیری زانست بۆ ئەوەیە بزانین ئێمە لە کوێ هاتوین و بۆ کوێ چین هەر پرسیارە عیرفانیەکە و پرسیارە فەلسەفیەکەیە. بەڵێ ئەی لێرەدا مەسەلەن بۆ نموونە زانست لە سەردەمی نوێدا هەرچەندە ئەمەی جەنابت باست کرد زانست لە سەردەمی کلاسیکدا یا با بڵێین زانستی کلاسیک هەندێ با بڵێین هین هەیە کە زانست بە پێی سەردەمەکانی خۆی بە پێی ئەو هەلومەرجە و ژینگە کۆمەڵایەتی و سیاسی کە تیایدا گەشەی کردووە لە هەر قۆناغێکدا وێکهاتنەوەی زانست لەگەڵ عەقڵی باو، واتە خۆگونجاندنی زانست لەگەڵ عەقڵدا، واتە تا چەند عەقڵ ڕێی تێدەچێ، زانست تا ئەو شوێنە توانیویەتی گەشە بکا، تا چەند عەقڵ قبوڵی دەکا، عەقڵ لەو سەردەمەدا، عەقڵ بەپێی ئەو قۆناغە، بەپێی ئەو هەلومەرجە و بەپێی ئەو قۆناغە و پەرەسەندنی ژیانی کۆمەڵایەتی لەسەر زەوی یان لەو کۆمەڵگایەدا. بەڵام ئەی زانست لە سەردەمی نوێدا، زانست لە سەردەمی مۆدێرندا، بۆ نموونە لە سەدەی بیستدا یان با بڵێین ئێستا لە سەدەی 21دا، سەرەتای سەدەی 21دا، زانست هەر لەسەر هەمان ئامانجی خۆی ماوەتەوە، هەر هێشتا هەمان ئامانجی هەیە و هێشتا هەمان بنەمای دروستبوونی زانست کە پێشتر خودا بووە و دواتریش ئامانج دۆزینەوەی خودا بووە چونکە سەرەتا یانی motivation ی زانست یا با بڵێین تەشجیعی زانست هاندەری زانست وروژێنەری زانست خودا بووە بوونی خودا واتە بنەما دواتر ئامانجەکەش هەر خودا بووە بەپێی ئەمەی کە جەنابت باست کرد ئایا ئێستاش هەمان ئەوەتە خوداکە لێرە بنەمای تەفەکر و بیرکردنەوەیە تێگەیشتن لە بیرکردنەوەی خوا یعنی ئەوەی کە ئەنیشتاین بەسیەکە تێگەیشتنە لە بیرکردنەوەی خوا. لەم سەردەمەیە نمەشاکە زانست بەرهەمێکی هەیە ئەم بەرهەمە ناوی تەکنەلۆجیایە ئەم تەکنەلۆجیا لەگەڵ فەرقی لەگەڵ بوارەکانی تری مەعرفە وەک ئەدەب وەک هونەر ئەوانە ئەوەیە کە ئەم بەڕاستی بەرهەمێکی هەیە و کەس ناتوانێت خۆی ینی لەم بەرهەمە بێبەری بکە ئەویش تەکنەلۆجیا ینی لە دوای چونکە شۆڕشی زانستی شۆڕشی پیشەسازی لەکەوێتەوە و شۆڕشی پیشەسازی مێسەکانیان لەو سەردەما ژین کە پێڵن شۆڕشی ینی بڵێن لە شۆڕشی پیشەسازی دەست پێکردەوە بەردەوام شۆڕش ینی گۆڕانکاری لە پیشەسازیە دروست دەبێ ئێستا گەشتە سەردەمێکە پیشەسازی خۆی بۆ بە مەترسی ئەمە زانستەکە خودی زانستەکە وەکو زانست نییە وەختێکە ماڵێن زانست وەسمان دوو لقی هەرە سەرەکی زانستە یەکێ فیزیایە و یەکێ بایۆلۆجی کەسەکانێ تقریبا بایۆلۆجی فیزیا لەو پرسە هەرە گرینگەکە کە سەرچاوەی ژیان خەریکن لێ کاڵێن لە یەک نزیکە بنەوە بۆ پێکەوە بچن بە دوای سەرچاوەی ژیانەکە بگەڕێن و یەکێ سەرچاوەی گەردوونەکەیە کە فیزیا بە دواوێتی کە مەڵێن زانست مەبەستمان ئەم زانستەیە کتب لێرەشا کیم ئەم ئەمەکانی تر یارمەتی دەرن زانستی بە کەڵک و یارمەتی دەرن بەڵام تەکنەلۆجیا لێرە تەکنەلۆجیا خۆی ڕێگەیەکی کەی کردوێتە پێش تەکنەلۆجیاکە خۆی پەراسێنێ بەڵام پەرەسەندنەکەی شۆڕشگێڕانە نییە. یانی تا زانستەکە شۆڕشی بەسەرا نەیە، تەکنەلۆجیاکە شۆڕشی بەسەرا نایە. ئێستا تۆ تماشا مەسەلەن ئۆتۆمبێل. یەکەم، یانی ئەتەوێ بڵێی شوێنکەوتەی زانستە تەکنەلۆژیا. شوێنکەوتەی زانستە. بەڵام بە شێوەی سەربەخۆی ئەڕوا یعنی شۆڕشەکە شۆر گۆڕانکاریەکەی شوێنکەوتی زانستە. ڕادیکاڵ ڕادیکاڵی خۆی تا زانست گۆڕانکاری گەورەی بەسەرانەیە ئەو ناگۆڕێ. بۆ نمونە کۆدەکان لەناو زانستە. کۆدەکان لەناو زانستەوە دێ. ئێستا تۆ تماشاکە مەسەلەن بۆ نمونە ئۆتۆمبێل ئەم ئۆتۆمبێلەی کە ئێستا هەیە هەر ئۆتۆمبێلێک کە 100 ساڵ لەوە پێشە بوو. هەر ئەو بەنزینە ئەخوا تەقێ مەکینەکە هەر ئەو مەکینە سێرمۆداینامیکیەیە کە لە وەختا دامەزراوە. هەندێک گۆڕانکاری. بەس هەنێ ئەقڵی تێ هاتووە یعنی مەسەلەن ئەوەی کە سیستمی کارەباوی ئەمانی بەس ئینەکە نەگۆڕاوە یعنی بڵێن تۆ یعنی ئێستا سایەقێکی ساڵی 1900 بێنە سیارێکی ئێستا ئێستا بۆ لێ ئەخوڕێ فەرقێکی وای نییە بەڵام تۆ بێرە ژمێریارێکی ساڵی 1900 بێنە بیخە بەر کۆمپیوتێرێ لەوانەیە مێشکی بوەستێ. کەوابوو لێرە لێرە گۆڕانکاریی گەورە ڕووی داوە. ئەوەیش هۆکارەکەی زانستی کوانتەمە کە بوو بە هۆی ئەوە کە گۆڕانکارییەکی گەورە لێرە ڕوو بە. ئەوەیش ئەوەیە پرسیارێک تۆ لێرە قسەیەکە ورووژان وتت تا ئەو شوێنە کە عەقڵ قەبووڵی ئەکا. نا. لە ساڵی 1920 تا هەنێ شت لە فیزیا ڕووی دا عەقڵ بە هێچ شێوەیەک قەبووڵی نەئەکرد. عەفو ئەوە مەبەستم زانست سەردەمی کلاسیکدا بوو. مەبەستم ئەوە بەڵێ بەڵێ لە زان چونکە کلاسیکە ئەڵێ عەقڵ قەبووڵی ئەکا بەڵێ. بەڵام کە چونکە ئەوەی ساڵی 1920 کە زانستی کوانتەمە شتەکە ئاوا بوو، هەنێ شت هاتە پێشەوە بە عەقڵی کلاسیکی نەتەتوانی لێکی بەیتەوە و یەکێ لەوانە کە مەسەلەن بۆ ئەوە کە تۆ هەر هۆکە هەر شتێک هۆکارێکی هەیە هەر ڕووداوی هۆکارێکی هەیە لەویا ئەو شتەمان نییە لە کوانتەم ئەو شتەمان نییە یان هەنێ دیاردەی تری سێر و سەمەرە هەیە کە زۆر باسی کە نێرە شتەکە درێژاکێش. بەڵێ دەست خۆش بێ. لێرەدا ئەمەی با بڵێین ڕامانەکێشێ بۆ چەندین پرسیاری تر ئەوەی کە بەتایبەتی هاتیتە سەر بابەتی تەکنەلۆژیا کە بەشێکە لە زانست و بەرهەمی زانست. بەڵێ بەرهەمی زانستە و بەشێکیشە لە زانست. حتمما یارمەتیدەرە بۆ زانست، تەواوکەری یەکن. بەڵێ واتە یعنی هەر خۆی زانستیشە، تەکنەلۆژیا بۆ خۆی بەشێکە لە زانست. ئەخر لە ئەگەر دیدی فەلسەفیەوە لێک چێیتەوە، لە دیدی فەلسەفیەوە لێک چێیتەوە، ئێستا تۆ تماشا کە مەسەلەن تەکنەلۆجیا کە پێشەکەوێ ینی دقیقترەکەی پێش پێش پێشێخەی ئەم دەرەوە تەکنەلۆجیا بەکاری هێنیتەوە بۆ کەشفی سروشت تەکنەلۆژیا مرۆڤ دروستێک وەکو بڵی کەرەسەیەکە هۆکارێک مەسەلە تۆ تماشاکە بەرفەرق بۆ نمونە کامێرا یا تلیسکۆپ تلیسکۆپ کامێرایە ئەم تلیسکۆپە لە سەرەتاوە فیزیایەکان دایان هێنا بۆ بینینی ئەستێرەکانی ئاسمان هەسارەکانی ئاسمان بە شێوەی ئاسایی ئەمجا مرۆڤ ئەمەی هێنا ناو ژیانی خۆیەوە کردی بە ئامێر و پێشی خست و ئەو پێشخستنە جارێکیکە بردیەوە بۆ فەزا تماشاکە ئەم دووبارە مرۆڤ بردیەوە بۆ فەزا و لەوێ هێنای زیاتر پێشی خست وردبینتری کرد دووبارە دێتەوە ناو دێتەوە ناو ژینگەکە ئاوەم شێوازە یعنی بەردەوام ئەمانە هینەکەن یعنی پێشکەوتنی تەکنۆلۆژیا یارمەتی زانستەیە کەشفی وردتر لە سروشت و لە گەردوونا بکا. بۆ پێچەوانەوە کە هەرچێ لە گەردوونا کەشفی زیاتر ئەکرێ ئامێرەکان زیاتر پێشەکەون. یانی دروستتر بڵێم ئاوا بڵێم باشترە زانستکارەکان تەکنەلۆژیای هەرچی پێشکەوتووتر بەکارەهێنن و لە کۆتاییە ئەم تەکنەلۆژیا دێتەوە ناو ژیانی مرۆڤ و مرۆڤ جارێکی کە دەستکاری ئەکاتەوە هینەکە دووبارە ئەیباتەوە بۆ هەمان شوێن. ڕاست. لێرەدا با بڵێین ئەوەی کە جەنابت باست کرد ئەمان با بەرەو شوێنێکی تر بەتایبەت لە بابەت لە پەیوەند بە تەکنەلۆژیاوە ئایا زانست کە ئێمە لێرەدا ئەڵێین زانست هەڵبەت لە بەشێکیدا هەم خودی زانست خۆی دەگرێتەوە بەرهەمەکانی هەم تەکنەلۆژیا ئایا زانست لە context ێکی ئاکاریدا جێگا دەگرێت هێشتا ماومە عەفو یان بە پێچەوانەوە واتە ئاکار خۆی جێگرتووی نێو چێوەی زانستییە. ئاکار لە نێو چێوەی زانستیدایە یان زانست لە نێو context ێکی ئاکاریدایە؟ واتە ئەمە لایەنێک. ئایا لە context ی زانستیدا پرسی وێکهاتنەوە، واتە خۆگونجاندن، واتە ئینسیجام، یانی گونجان لەگەڵ ئاکار و بەها مرۆییە باڵاکان، بەها مرۆییە گەردوونییەکان سەنتڕاڵییە یان لاوەکی؟ ئایا ئەم پرسی وێکهاتنەوە لەگەڵ ئاکار، واتە ئەوەی کە ئێستا لە کۆمەڵگەی مرۆڤایەتیدا کۆمەڵێ بەهای ئاکاری و بەهای مرۆیی گەردوونی باڵا هەن، ئایا لە زانستدا ئەمانە ڕەچاو دەکرێن؟ زانست بە شێوازێک بەرەو پێشەوە بچا و گەشەسەندن بەخۆیەوە ببینێ کە ئینسجامی هەبێ لەگەڵ ئەم بەهایانە یان واتە ئەمانە سەنتراڵین یان پەڕاوێزی و تەنانەت هەر بە نەبوو غائیب دێنە هەژمار لە ناو زانستدا واتە زانست سەربەخۆیە لەمانە؟ نا نا بە هیچ شێوەیە. شتێکی تریشمان هەیە لێرە کە من لەبیرمە چوو باسی بکەم. باسی دوو پرسیارم کرد، سەرچاوەی ژیان و سەرچاوەی گەردوون. بەس باسی پرسیارێکی کەم نەکرد. ئێمە بۆ پرسیارەکەین؟ ئەمە خۆی گەورەترین پرسیارە. ئێمە وەکو بوونەوەر، وەکو مرۆڤ بۆ پرسیارەکەین؟ ئایا حەیواناتی تریش ئەو پرسیارانە ئەکەن لە خۆیان؟ ئەم پێیان سەرچاوەی ئاگامەندی یا consciousness. تەبعەن ئاگامەندی پرسێکی هەرە گرنگە، یانی بڵێن consciousness یان mind ی مرۆڤ یان کەسیەتی مرۆڤ کە کاراکتەری مرۆڤەکان لە یەک جیاکاتەوە. ئەوەی کە مرۆڤێ بڵێن ئینسانێکی چاکە یا ئینسانێکی خراپە، خراپ و چاک بۆ مانای زیان بەوانی تر ئەگەیەنێ یان نایگەیەنێ، زیان بە ژینگە ئەگەیەنێ یان نایگەیەنێ. چونکە وتم مینەکەی ئامانجەکەی زانست دۆزینەوەی سەرچاوەی ژیان و سەرچاوەی گەردوونە. یعنی ئەتوانین بڵێین ژینگە و مرۆڤ لەلای پیرۆزە. پیرۆزە یانی لە یانی خۆی ئۆتۆماتیک ئەمێ بەدوای گەر. ئەمە زۆر بۆم گرنگە لە لە ناوەڕۆک و مەغزای پرسیارەکەمدا ڕێک مەبەستم ئەوە بووە توانم ئێستا زیاتر ڕوونتر زۆر بە سادەی بە دوو دێڕ پێت بڵێم یەکێک لەوانە بەرهەمێنانی چەکی کۆکوژ کە بەرهەم یانی بەحت بەرهەمێنراوێکی زانستییە هەروەها تەکنۆلۆژیا کە ئێستا نزیک لە کۆنتڕۆڵ دەرچوونی ئینسانە نزیکە ناڵێین ئەوەی کە بە تەواوی لە کۆنتڕۆڵ دەرچووە بۆ نموونە ژیری دەستکرد ئایا ئەمانە هەڕەشە نین لەسەر خودی ئینسان، چارەنووسی مرۆڤایەتی و لەسەر ژینگە و لەسەر هەسارەکەمان؟ بەڵێ هەر بەردەوامی. جا ئەمە لێرە هەندێ شتی تر دێتە ئاراوە. جا وتم من لێرە بتم ئەو consciousness ە، ئەو ئاگامەندی، ئەو mind ی مرۆڤ، مرۆڤەکان لەگەڵ یەکا جیاوازەکە. زانستکاری ڕاستەقینە یانی ئەکرێ ئەکرێ تۆ بالفرض بڵێن کەسێ زانستکار کەسێکە کە ئیش لەسەر زانستەکە. کاسبکاریش کەسێکە کە مەسەلەن کاڵایەک ئەفرۆشێ، ئێستا بڵێن کاڵایە مەسەلەن خواردەمەنیە یا دەرمانخانەیەک، بەڵام هیچ دەرمانفرۆشێکی شەریف، هیچ دەرمانفرۆشێکی این کە بەڕاستی پیشەکەی بۆی گرنگە، دەرمانی قەدەغەکراو نافرۆشێ و هیچ زانستکارێکی زانستکار بە مانا ڕاستەقینەکەی کە بە دوای پرسە ڕاستەقینەکە کەوتووە، هەرگیزاو هەرگیز خۆی نایەنێتە ئەو ئاستە کە عیلمەکەی یا زانستەکەی بگاتە قۆناغێ کە بۆ کوشتنی مرۆڤ بەکار بێ، بۆ ژیان لێسەندنەوەی مرۆڤ بەکار بێ. ئێمە نموونەی ئەمەمان لە ساڵانی 1940 هەیە و ئەو زانستکارانەی کە چوونە ناو ئەو پرۆسەوە هەڵخەڵەتێنران بە شێوازی هەم لە لایەنی ئەڵمانی و هەم لە لایەنی ئەمریکی و بریتانی. ئایا عەقڵی زانستکار عەقڵێکە شایانی هەڵخەڵەتاندن بێ؟ بەڵێ تووشی کێشەی دەروونی بوون، تووشی کێشەی دەروونی بوون کە لەو پرۆسە بەشدار بوون. بەڵام تۆ وەرە من لێرە باسی فیزیایەکان ئەکەم، لێرە عیلم لە لای من عیلمی فیزیایە، ئەوەکانی تر عیلمی کردەکین، یعنی بڵێن علمی بە کەڵکن ئەسڵەن لە فەلسەفە لە فەلسەفە علمی ئەو علمەی کە پێی ئەڵێن علم یا علمی ئایدیاڵ علمی فیزیایە چونکە عینەکانی وردە جوابەکەی وردە بە ژمارە قساکە بە ژمارەی دقیق قساکە جا ئەوە مەرزە کردی ئەمە گەورەترین کێشە بوو بۆ زانستکارەکان کە ئایا لەم پرۆسانە بەشداری بکەن یان نەکەن بەڵام لێرە جارێکی کە دینەوە سەر ئەم مەوزوعەی تر ئایا دروستکردنی، لە باری سیاسیەوە لێکی بەینەوە و لە باری ئەخلاقیەوە لێکی بەینەوە، ئایا دروستکردنی چەکی کۆمەڵکوژ، مەسەلەن چەکی ئەتۆمی بە ناڵێم، چەکی کیمیایی ناڵێم، چەکی ئەتۆمی ئەڵێم. بەڵێ بۆمبی ناوکی هەڵبەت. بەڵێ چەکی ئەتۆمی، ئایا دروستکردنی چەکی ئەتۆمی قازانجی بۆ مرۆڤایەتی بوو یا زیان؟ لە بیرت بێ لە ساڵی 1940 ەوە هیچ کام لەو زلهێزانەی کە چەکی ئەتۆمیان هەیە بەریەک نەکەوتوون. یانی ئێستا مەسەلەن نە ئەمریکا بەر سۆڤیەش بەر ڕووس و سۆڤیەت و ئەمانە کەوت ڕاستەوخۆ شەڕیان نەکرد کە لە کاتێک ئەگەر چەکی ئەتۆمیان نەبوایە ئیمکانی بۆ هەر لەحزە ئەمانە ئین بن یانی تووشی شەڕ بن چونکە ئەزانن شەڕکەن هەردووکیان تیاچن یعنی مۆزەکەەوە نیە کە یەکێکیان بیباتەوە یەکێکیان ئین بێ ئەزانن کە شەڕکەن هەردووکیان تیاچن یا مەسەلەن ئێستەکانە تۆ تماشاکەی بۆچی ڕووس ئێستا هەوڵەدا ئۆکراین داگیرکە بۆچی چونکە ئەترسێ بچێتە ناتۆوە چونکە چوە ناتۆ تە ناتوانین داگیریکە ئەو جارە ئەبێ بە شەڕی نێوانی چەند وڵات کە چەکی ناوکیان هەیە یا مەسەن لەو کاتەوە کە پاکستان چەکی ناوکی دروست کردووە هند و پاکستان شەڕیان نەکردووە پێشتریان کرد پێشتر لەسەر مەرزن خۆ شەڕیان نەکرد. یانی هەنێک کەس بڕوایان وایە کە ئەو دروستکردنی ئەو چەکە ناوکییە لە هەنێ لایەنەوە بە قازانج بووە، بە زیان نەبووە. بەڵام لە لایەکی ترەوە بەڵێ ئێستا شتێکی نوێ ئەوشم باس کرد کە بەڵێ بوو بەهۆی ئەوە کە دروستکردنی چەکە ناوکیە کە بوو بەهۆی چەندین ئەو فیزیایانەی کە لەو پرۆسا بەشدار تووشی نەخۆشی دەروونی بوون. لە هەمان کاتیشا ئەوەمان لە بیر نەچێ بە دوو بۆمبی ناوەکی من ناڵێم تەئیدی ناکەم ناڵێم کارێکی باشیان کردووە بەس هەر بە ژمارە قسە بکەین هەر positivist یەوە ژمارە قسە بکەین بە دوو بۆمبی ناوەکی شەڕی ئەمریکا و ژاپۆن کۆتایی هات ژمارەی کوژراوەکە نازانم 90 هەزارە 100 هەزارە چەندێکە بەڵام لە هەر لەو جەنگە هەر لەو جەنگە چەند مانگ پێشتر بە هەزاران فڕۆکەی بەریتانی و ئەمریکی هێرشیان کردە سەر ئاڵمان بە بۆمبی ئاسایی ژمارەی کوژراوەکان تەنها لە هێرش بۆ سەر شارێک هە 300,000 کەسە. ڕاستە لەویا بینی چەکە ناوکیەکە ئەو کارە ئەکا بەڵام خۆ باروت مرۆ زانست دروستی نەکردووە. باروت زانست دروستی نە زانست یعنی ئەم پرۆسە زانستە دروستی نەکردووە پێشتر دروست کرابوو یعنی هەر باهێنی ئەزمموونی ئەزمموونی کیمیایی خەڵکی یعنی بڵێن سینەکان دروستیان کردبوو باروت یان ئەو هەموو شەڕانە کە پێشتر هێرشی مەغولەکان و خۆ هەموو هەموو بە هەمووی بە چەقۆ بە بەرتێکیان نەکوشت و بە سەدان هەزارە کوژران یعنی ئەوە نەبوو کە یەک و دوان بەڵێ لەگەڵ ئەوەیام کە چەکی کۆمەڵکوژ شتێکی مەترسیدارە بەڵام لە هەمان کاتیشە کۆنترۆڵکردنی ئاسانترە. وە شتێکی تریش کە لێرە هەیە ئەوەیە کە ئێمە ئەترسین لە چەکی ناوکی و ئەوەیە کۆنترۆڵمان کردو بەڵام لە چەکەکانی تر ناترسین و بەردەوام کوشتاری لەکەوێتەوە تو حەزیە بیکە لەو شەڕی غەزەیە نزیکی 40 هزار کەس کوژراون چەکی ناوکیش بەکار نەهاتووە زیرەکی دەستکرد فەرموو بەڵێ زیرەکی دەستکرد مەترسیەکی زۆر گەورەیە. مەترسیەکی زۆر گەورەیە لە شەڕە و ئەو ڕۆبۆتانەی ئەوسەکانی ئەو هینانە ئەو درۆنانە کە دروست دەکرێن ئەو بەشێکی زۆریان زیرەکی دەستکرد بەکارهێنن و ڕۆبۆتی خۆکوژن و کاولکاری زۆر گەورەی لێکەوێتەوە. ستیڤن هاوکینگ چەند ساڵ پێ یەک دوو ساڵ پێشەوە بمرێ داوای ڕێککەوتنێکی نێودەوڵەتیە کرد کە بەکارهێنانی ڕۆبۆت لە شەڕەکانە قەدەغە بکرێت چونکە کاولکاری یەکجار گەورەی لێکەوێتەوە. ڕاستە دەست خۆش بێ مامۆستا لەبەرئەوەی گفتوگۆکەمان کاتی زیاتری پێویستە بۆیە ئەگەر پێت باش بێت گفتوگۆکەمان لە ئەڵقەیەکی دیکەی بەرنامەکەماندا درێژە پێدەین بینەرانی بەڕێز تا ئەڵقەیەکی تر لە هەمان پرسی بەرنامەکەماندا پێک دەگەینەوە هیوای تەندروستی و شادمانیتان بۆ دەخوازم.